ئەمەلت بە چاکسازی نامێنێ. ئەمەلت بەوەیە دەنگت بگەینی و ئەو حالەتە بنبڕ بێ گەر بۆ تۆش ڕانەگا خێری بۆ خەڵکی تر دەبێ. چاکسازی ئەوەیە. خۆ بە تەئکید وایە تەبعەن. یانی تۆ بەس تۆ ساڵی دی دێ پێشەوە. ئەم کاتەتان باش. لە ماوەی ڕابردوودا قسە و باسێکی زۆر دەربارەی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دەکرێت. بە تایبەتی لە بارودۆخی هەستیاری ئێستای هەرێمی کوردستاندا قسە و باسێکی زۆر دەربارەی ڕۆڵی زانکۆ و سەربەخۆیی زانکۆ و ئەدای وەزارەتی خوێندنی باڵا هەیە. ئەڵقەی ئەمجارەی بە ڕاشکاوی ڕاشکاوانە پڕۆفیسۆر دکتۆر دلاوەر عەبدولعەزیز عەلائەدین وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکومەتی هەرێمی کوردستان ئەدوێنێت. کاک دکتۆر بەخێربێیت. سپاس بۆ میوانداریش. زۆر سپاس. کاک دکتۆر لێوە دەست پێکەم. باس لەوە ئەکرێت کە گۆڕانکاری زۆر لە هەیکەلیەتی وەزارەتی خوێندنی باڵا و لە خوێندنی باڵایە بە گشتی ئەکرێ لە سەردەستی جەنابە کراوە ئەتوانی پێمان بڵێ وەزارەتی پێشوو چۆن بوو ئەو گۆڕانکاریانەش کە بەڕێزت کردوتە چییە؟ گۆڕانکاریەکان لە زۆر تەوەرەوەن گەر ژیانی زانکۆ سیرکەی ژیانی خوێنکار سیرکەی یان مامۆستا یان فەرمانبەر لە چەندین ڕۆوە دەوروبەرێکی بۆ دروست بووە کە تێیدا دەخوێنێ کار دەکا لە ڕووی کوالیتیەوە سەیری دەکەی ئایا ئاستەکەی بەرزە نزمە لە ڕووی فێرکردنەوە دەبێ پرسی ئایا ئەو خوێندکارە چی فێرە بێ چ پیشەیەک چەند چەند پیشەمەند دەبێ چەند ئاستی کوالیتی هونەری هونەر و زانستەکەی بەرز دەبێ چ بەشدارێک دەکات لە دروستکردنی بنەمای وڵات و لە خزمەتکردنی بازاری کار هەروەها ئەو خوێندکارە چەند زەوق لە دەوروبەرەکەی دەکات چەند ئیستیفادەی لێ دەکات لەویش گرنگتر بێجگە لە خوێندن و زانست ئایا پەروەردەی دەروونی و شەخسی ئەو شەخسە چۆن پەروەردە دەکرێ و گەشە دەکا؟ بێجگە لەوە ئایا پێوەرەکانی زامینکردنی ئاستی کوالیتی بۆ ئەو شەخسە چیە؟ ئەمانە هەمووی پرسیارە کەوا وەڵامدانەوەکەی دەتگەینتەوە نەتیجەی ئایا سیستمی کۆن چی بووە، سیستمی نوێ بەرەو کوێ دەبەی؟ ئایا ڕازی لە سیستمی کۆن یان بەرەو چاکتری دەبەی؟ پاشانیش لە بەڕێوەبردنی ئیدارەی هەموو دەزگایەک لایەنی دارایی هەیە، لایەنی کارگێڕی هەیە، لایەنی زانستی و ئەکادیمی هەیە، لایەنی مرۆیی تریشی هەیە، مەسەلەن چەند بیئەکەی سەلامەتە، چەندی تەندروستە، چەند کەشی ئاڵوگۆری بیروڕا و پەرەپێدان زەمینە ڕەخساوە. لە هەمووی موهیمتر بە بەراوردی لەگەر هەموو دەزگایەکی تر، زانکۆ شوێنی سەرچاوەی ئەقڵ و دروستکردنی پرۆژەی فکرییە بۆ دیاریکردنی ڕێڕەوی وڵات، دیاریکردنی ڕێرەوی بزنس، دیاریکردنی ڕێرەوی کەرتی تابەت، کەرتی گشتی، کانگایەکە بۆ دەرچوونی ئەو بیرۆکانەی کەوا خێری بۆ هەم بۆ بەرهەمێنان و بە پەروەردە بڵێن بازار دەبێ دکتۆر هەم بۆ ئەو حکومەتیش. گۆڕانکاریانەی کە لە سەردەمی تۆیا کراوە پێت وایە ئەمانی بەدی هێنابێت؟ ئەوەی کە باست کرد ئیستا. زۆر لەو ئامانجانەی کەوا لەبەردەمدایە یان ڕەسم کراوە یان دەبێ بیگەینێ نەخشەڕێگای بۆ دانراوە نەخشەڕێگاش یعنی هەنگاو هەنگاو قۆناغ بە قۆناغ جێبەجێ دەکەی چەندین ئامانجی هەنوکەیی هەیە لە قۆناغی یەکەم جێبەجێی دەکەی قەناغی تر وەها کەزا ئیتر وای لێ دێت تۆ نەخشەڕێگاکەت بۆ دە ساڵ و 20 ساڵ و سی ساڵی ئایندە هەیە بۆیە دەکرێ بڵێین ئایا ئامانجە هەنوکەییەکانی بەدەستهێنراوە یان نا و ئایا قۆناغی داهاتوو دەکرێت بینا بکرێت لەسەر ئەو قۆناغەی کە ئێستا گەیشتوونە چونکە ئێستا ئێمە لە 18 مانگی دوای حکم 18 مانگی دوای دەستپێکردنی پرۆسەی گۆڕانکاری و ڕیفۆرمی سیستم کاتی ئەوە هەیە کاتی ئەوە هاتووە ئاوڕ بدەینەوە بزانین ئایا لە هەنگاوی ئێستادا ئەو شتانەی کە تەجروبە کران کە داهێنران کە گۆڕان ئایا فعلەن سەرکەوتوو بوونە سەرنەکەوتوو بوونە لە کوێ دەستکاری بکرێت لە کوێ سەری بخەی لە کوێ بەردەوامیی پێ بدەی ئەگەر سەرکەوتوو بووە جا وەڵام بۆ پرسیاری جەنابت بەڵێیە. زۆربەی هەرە زۆری ئەو گۆڕانکاریانەی کەوا دەستیان پێکرابوو بۆ ساڵی یەکەمی خوێندن ساڵی 2009 بۆ 2010 تەجروبەی سەتایی بوو یا بیرۆکان گەڵاڵە دەبوون یان تەرح دەکران بۆی بزانین بە کەلتوری ئێمە دەگونجێیان نا شتێکی زۆر گرنگ هەیە دەمەوێت جەختی لێ بکەمەوە ئەویش ئەوەیە لە دنیای سەردەم زانستی سەردەم فێرکردنی سەردەم سەیری زانکۆ جیهانیەکان کە لە ئەو پەڕی شەرقەوە بۆ ئەو پەڕی غەرب سەیری کە دوو شت ڕێک دیاری دەکا یان ڕێ یان بڕیار دەدا لەسەر شێوازی ئەنجامدانی خوێندن و فێرکردن و پەروەردەی باڵا. ئێک مەفاهیمێک چەند پرنسیپ و مەبدەئێکی ئینتەرناشنالی ئەکادیمی هەیە هیچ عیلاقەی بە کەلتور نییە. لە لە ڕووی کوالیتیەوە دەبێ خوێندن زانست بەرز بێ، داهێنانی تیا بێ، ئیختراعی تێدا بێ، ئیکتشافی تێدا بێ، دەبێ. بیئەکە چاک بێ، ئەمە پێوەرن، پێوەری زانستی و مرۆیی و مافی مرۆڤی جیهانین. هیچ پەیوەندیان نییە بەوەی لە چ کەڵتورێک ئەنجامی دەدەی. لایەنی دووهەمی تەواوکەر کە ئەو کەشە دەخوڵقێنی کەوا تێیدا خوێندکار فێر دەبی و دەبتە پیشەمەندێک، لایەنی کەڵتورەکەیە. جا لێرەدا ئێمە لە عێراقی کۆنەوە کەڵتورێکی عێراقی کۆنی شەرق ئەوسەتیمان بۆ ماوە، زائیدەن چەند پرنسیپێکی ئەکادمی کۆن کە پێویستیان بە نوێکردنەوە بوو، بە زیادکردن بوو، بە دەوڵەمەندکردن بوو، بۆ نموونە ئەو بۆ نموونە. پڕۆسەیە ئێستا ئەنجام دراوە؟ ئەوجا ببورە دکتۆر، بەڵێ لە. لە زانکۆکانی ئێستایا ئەو پڕۆسەی نوێگەرییە ئەبینین، ئەوەی کە باسی ئەکەیت کە ستانداری نێودەوڵەتی و بەڵێ. پێویست پەیوەندی بە بەڵێ کلتورەوە نییە؟ بەڵێ سوالەکە زۆر بەجێیە، وەڵامەکەشی بەڵێیە. ئەوەی کە گرنگە بیزانین ئەوەیە لە عێراقی کۆندا پرنسیپە ئەکادیمیەکەش بە ناقسی هەبوو، بە کەموکوڕیەوه بوو، بێ پێوەری quality، کەسێک نەبوو بتوانی پێت بڵێ ئەرێ quality یانی چی؟ ئەرێ خوێندنی باش یانی چی؟ ئەرێ مامۆستای باش یانی چی؟ تەڵەبەی چاک یانی چی؟ هەمووی حسابی دەرەجەیەکیان دەکرد، بەڵام تۆ دەرە تەڵەبە هەیە نەوەتی هێناوە بەڵام پەروەردەی دەروونی و شەخسی و پێشەنگایەتی و قیادیەکەی بەقەد ئەو کەسە نیە کە ڕەنگە بە 65 ناجح بووە. مامۆستای وا هەیە پێی دەڵێی پیاوی باشە یان مامۆستای باشە بەڵام هەر لەبەرئەوەی مەحبوبە بەڵام لە ڕووی عیلمەوە لە ڕووی ئاستەوە ڕەنگە بە قەد ئەو کەسە نەبی کە پێنان محبوبە دووهەمیش ئەو کەلتورە بە یاسا بێ بە کارگێڕی بێ بە دارایی بێ لە عێراقی کۆنەوە کە بۆمان ماوەتەوە بە هەموو نەوعێکەوە نوقسانی تیایە جا لێرەدا گەیاندنی ئاستی ئەکادمی، لە ڕووی پرنسیپە ئەکادیمییەکانەوە دەبێ بیگەینین بە زانستی سەردەم، بە پرنسیپی ئەکادیمی سەردەم، کە ئەوە مەعنای ئەوە نییە تۆ ئیستیرادی فکرەیەکی ئەجنەبی دەکەی دە کوردستانی دادەنێی، ئەوە تەنها مەعنای ئەوەیە بە پرنسیبە جیهانییەکان خوێندن لە کوردستانیش بەرەو quality دەبەی. ئەوجا لایەنی کەڵتووری دەمینێ. ئەگەر شتێک لە بەریتانیا سەرکەوتوو بوو مەعنای ئەوە نییە لە کوردستان سەرکەوتوو دەبێ. ئەگەر لە شتێک لە ئەمریکا سەرکەوتوو بوو یان لە فەرەنسا فاشیل بوو مەعنای ئەوە نیە لە کوردستانیش هەمان چارەنووسی دەبێ. تۆ دەبێ پرنسیپە ئەکادمییە جیهانییەکانی عیلمی بێنی دایبڕێژی بیگونجێنی لەگەر ئەو کەلتورە کوردستانی هەیە. جا بۆیە خەڵکانێک هەنە ئەگەر بیانەوێ دژی گۆڕانکاری بوەستن، دژی ڕیفۆرم بن، دژی نوێکردنەوە، دژی quality بن، چی ئەڵێن؟ دەڵێن ئەمە شتێکی مەفاهیمێکی ئەمریکییە، بەس کە تەڵەبەکانمان دەچنە ئەمریکا با لەوێ فێری بن، لێرە ناگونجێ. حسابی وە ناکەن، نەخێر ئەگەر سەیری دنیای دەرەوە بکەی، لە یابانەوە بگرە بۆ فەرەنسا، بۆ ئیتالیا، بۆ بەریتانیا، بۆ ئەمریکا سەیر دەکەی هەر یەکەی بە شێوازێک پێوەری بۆ quality داناوە، بەڵام quality مەبدەئەکەی، پرنسیپەکەی، ئەکادیمیاکەی هەر هەمان شتە. ئەوەی ئێمە دەمانەوێت بیکەین، بە تفساڵێکی کوردی بەڵام بە quality ێکی بەرزی جیهانی ئەنجامی ئەوەی بدەین. کە باست کرد ئەو کەسانەی کە وا دەڵێن ئێستا لەبەردەم کاروبارەکانی وەزارەتی خوێندنی باڵایە هەن کە وا بڵێن بەو گۆڕانکاریانەی کە تۆ کردووتە؟ هەموو کاتێک ئەو خەڵکانە هەن و دەمێنن و بە لە هەموو تەحدید کات. ئەتوانی پێمان بڵێی کێن ئەو کەسانە؟ باڵادەستن؟ مەسئەلەی ئەوانەی کە بڵێین بەرهەڵستی گۆڕانکاری و نوێکردنەوە و پێشخستنی quality دەکەن زۆر وەکو هین بڵێین زۆر شێوازن زۆر جیاوازن زۆر عەقلیاتن هەیانە بۆ نمونە دەقێکی گرتووە و لێ ڕاهاتووە ساڵەهای ساڵ بە شێوازێک دەرسی گوتۆتەوە بە شێوازێک quality ئەنجام داوە یان امتحان کردووە ناوی بیگۆڕی پێی دەڵێی دەڵێی دەبێ لەمەو دوا feedback بدەی بە تەڵەبە تەڵەبە ڕای هەبی بزانی مامۆستاکە لە کاتی خۆی هاتە دەرس دەرسەکەی مەفهوم بوو یان نا شەرحی کرد بە جوانی خۆی ماندی کرد بوو بە دەرسەکەی مامۆستاکە بە لوتف بوو بە کەرە بوو ئەوانەی جاران پێوەر نەبوو بۆ هەڵسەنگاندنیان تەڵەبە دەرەجەی نەدەدا مامۆستا لەسەرەوە مامۆستا دەچۆ دەرسەوە بە بێ منەتی کەیفی لێ بایە زۆر مامۆستای چاک دەبوو کەیفی لێ بایە بە میزاجی دەیسی دەگوتەوە وای لێ دەهات تەڵەبە مافی دەفەوتا کەسیش نەیتوانی یاخەی مامۆستاکە بگرێت لەو حالەتەدا هەم مامۆستاش متمانەی لەگەڵ تەڵەبە زەعیف دەبوو هەم تەڵەبەکەش حەقی خۆی وەرنەدەگرت کادیرێکی باشی لێ دەرنەدەچوو خەڵکانێک وەن هەن کەوا دەقیان گرتووە لەوە حەز بە گۆڕانکاری ناکەن بۆ گۆڕانکاریەکە ماندیبوونی تیایە کاتی زیادی دەوێت فێربوونی کۆمپیوتەری تێدایە فێربوونی PowerPoint تێدایە ئەو شتانی تێدایە فۆرمی feedback جێ بگری جێ لە ڕای تەڵەبە بگری ئەوانەی کە فێری نەبووە دەقی گرتووە خۆ گروپێکی تریش ببورە هەنە دکتۆر گروپێکی ئەمانە تا چەند ئەمانە تا چەند کۆسپن لەبەردەم ئەو بەڵێ گۆڕانکاریانە؟ جا ئەوە زۆر مهمە ئەو پرسیارە من جارێک با کۆسپی دووەمیشت پێ بڵێم کۆسپی دووەمیش هەیە بەرژەوەندی لە کۆندایە نایەوێ نوێ ببێتەوە بەرژەوەندی لەوەیە دەقی جاران بگرێ بەرێتەوە بەڵام ئەوەی گروپی یەکەم کە بۆم باس کردی کە تەنها لێ ڕاهاتووە خەڵکانێک هەنە مەسەلەن خۆم ئاسایی سەیر کەم دەڵێ مەسەلەن من عومرم 50 ساڵە 55 60 ساڵە من ئەوە سی چل ساڵە دەرس بەو نوعە دەرێمەوە لە ناکاو هاتی شتی نوێم فێرەکەی وەڵا feedback ی تەڵەوە وەڵا بە PowerPoint خەڵکێکی زۆر هەبوو لەوە ترسی هەبوو بەڵام چیمان کرد پارساڵ تەجروبەی quality assurance یان دڵنیایی جۆری نوێمان کرد دەرفەتێکمان بۆ هەموو ئەو کەسانە ڕەخساند کە تەمەنیان تێپەڕیوە یان کۆمپیوتەریان دەست ناوە تێی ناگەن یان لەگەر ئینتەرنێت ئاشنا نەبوونە. کۆرسمان بۆ کردنەوە. خەڵکیش هەبوو زۆر بیستبووی ئیمەیڵ چییە، فەیسبووک چییە، مەسەلەن ئینتەرنێت چییە، بەڵام بەکاری نەهێنابوو، دەستی لەو مشکە نەدابوو کە هی کۆمپیوتەرە بڵێ بزانێت ئەو ئینتەرنێتە چی تیایە. وەختێک کە ئەو کۆرسانەمان کردەوە، زائیدەن ئەو فشارە دروست بوو، زەختی ئەداء دروست بوو لەسەر مامۆستا، حاڵەتێک دروست بوو بە لێشاو بە هەزاران مامۆستا ڕوویان لە کۆمپیوتەر کرد. لە مەودای هاوینی پارساڵدا ژمارەی ئەو مامۆستایانەی کە بۆیان دەرکەوت نەخێر ئەمە مورعیب نییە و ترسناک نییە و ئاسانە و فێربوونی ئاسانە، ئێستا دەرێن سوپاس بۆ خوا کە ئێمە دەرفەتێک بوو کەوا خەڵک هەبووە لە کولیەی شەریعە مەسەلەن یەک دوو مامۆستا مەلام تووش بوو کە دەیانگوت بە حەیاتمان ئێمە ڕۆژێک نەدەهات دەست لە کۆمپیوتەر بدەین ئەگەر زەختی ئەو ئەدائە نەبوایە، بەڵام ئێستا خۆشحاڵین بەوەی لە زمانێک تێدەگەین کە ئەولادەکانمان باسی ئەکەن. دکتۆر با بچینە سەر باسێکی تر زۆر باس لە پرۆژەی تواناسازی ئەکرێت کە یەکێ بووە لەو پرۆژانی جەنابەت پێشنیارت کردو ئێستا چۆتە بواری جێبەجێکردنیشەوە ئێستا ئەوەی کە هەیە وەکو ڕەخنە لەو پرۆژەیە گیرێت دەگوترێت کە هەندێک لەو خوێندکارانەی ڕەوانەی دەرەوە ئەکرێن ناتوانن خوێندنەکەیان تەواو بکەن و ئەگەڕێنەوە بەبێ ئەوەی هیچ بڕوانامەیەک بەدەست بێنن. وەکو وەزیر لە تۆ ئەپرسم ئەمە بە هەدەردانی سامانی نیشتیمانی نییە؟ وەڵامی ئەو پرسیارە بەسیتە، بەڵام پێش وەخت موقەدیمەکەی جەنابت حەزەکەم بزانی کە پێشی منیش بێمە حکومەت ئەو بیرۆکەیە بیرۆکەی دکتۆر بەرهەم بۆ جەنابی سەرۆکی حکومەت پێشنیاری کرد و لە بانگەشەی ئینتخاباتیشدا بانگەشەی بۆ کرد و وەعدەشی دا و وەعدەکەی ئەوە ئێمە دەگەینە جێ، بەڵام من وەکو وەزیرێک ئەندامێکی ئەو حکومەتە پابەندم بەو سیاسەتەی کە ئەو حکومەتە هەیەتی، جا بۆیە حەزەکەم ڕەسیدی ئەو تواناسازییە بدرێتە ئەو شەخسەی کە بەڕاستی ئەو هیمەتی بۆ کردووە. بەڵام پرۆژەی تواناسازی کە وەختێ تۆ بڕیارەدەی 2000 تا 3000 کەس بنێری دەرەوە، ساڵی ئیمساڵ لە مانگی ئۆکتۆبەرەوە تاوەکو ئێستا نزیکەی 2300 کەس ناوی دەرچووە بۆ دەرچوون. لە کەڵتورێکیش داین ئێمە پێشوەخت خەڵک چوونە دەر ئزموونی نەبووە، زمانی باش نەزانیوە، دەرفەتی نەڕەخساوە، کە دەرفەتێکی پێدرا خوا خواتی زوو بڕوا، زمان بزانێ نەزانی دەیەوێ بڕوا. ژمارەی ئەو کەسانەی دەچنە دەرەوە یەکجار زۆرن. کەمینەیەک هەیە لەبەر ئێمەش دەمانویست زوو بڕۆنە دەرەوە، ئێمەش زەختمان دەکرد دەمانگۆ ئێوە مستەقبەلی خۆتان زوو زامین کەن، ئەوانیش وایان دەزانی ئەگەر ئەو دەرفەتە ئێستا نەڕۆن زوو لێیان دەسەنرێتەوە. بەوە شەریحەیەک زوو چوونە دەرەوە. زمانی ئینگلیزیان ئاستی IELTS و تۆفلیان مەسەلەن لە سێ کەمتر بوو سێ و نیو بوو کە چوونە دەرێ بۆیان دەرکەوت کە پێویستیان بە ساڵ تا ساڵ و نیوەک زمان هەیە خۆیان بۆ ئەوە ئامادە نەکردبوو وایان دەزانی بە شەش مانگ ئەنجامی دەدەن ئێمەش لە بیدایەت تووشی بڕیارێکی هین بووین بڵین کە پێداچوونەوەی پێویست بوو ئەویش ئەوە بوو یەکەم جار بڕیاری لێژنەکەمان ئەوە بوو گوتمان شەش مانگ زمان دەدەین بە خەڵک وا دەکەین خەڵک لێرە فێری زمان ببێ هەتا نزیکی ئامادەبوون شەش مانگ زمان لە دەرەوە بخوێنی ئەوجا دەست بە دەوامی دەرێ بکە. خەڵکێک هەبوو واسق بوو لە خۆی دەیگوت ئەمن بە شەش مانگ دەرس فێرە بم و زوو دەڕۆم. کە چووە دەرەوە و لە زانکۆکەی پێیان گوت تۆ پێویستت بە ساڵێکە ئێمەش تەمویلی شەش مانگان پێیان دابوو. لەوێ کەوتنە ژێر زەختی پارە زەختی ئەدائی زمان، زەختی ئەوەی کە کۆرسیان نەدەدۆزیەوە کۆرسێک بی کە ئەکادمیەن حازریان کە بۆ خوێندن دەچون کۆرسێکی لابەلایان دەست دەکەوت باشە ئەوە کێ مساعدەی بکە ئەوەیان بۆ ئەنجامی ئەوەی سی چل کەس نازانم چەند کەسێک بوون وایان زانی لەوێوە کێشەکەیان گرێکۆرەیە و حەل نابێ بڕیاری خۆیان دا هاتنەوە بەڵام ئێمە کە هەستمان پێ کرد ئەو کێشە دەبێتە گشتی بڕیارمان دا کەوا لەمەو دوا لە جیاتی شەش مانگ یەک ساڵ تەمویلی زمانیان دەکەین و نەسیحەتیشمان بڵاو کردۆتەوە کە لە ئەوە ڕۆژەوە ئێمە پێمان گوتوونە زوو مەچوونە دەرەوە لێرە فێری ئینگلیزیەک ببن دەنا لەوێ ساڵ و نیوەک دوو ساڵ بەس زمان خوێندن بۆ ئێمەش ناکرێت لەسەر حسابی حکوومەتیش ناکرێت ئەوە چ ئاستی سەبەبێک بوو. زمانی ئینگلیزی دەپێوێت بۆ ئەوانەی کە لە پڕۆژەی تواناسازی ئەچنە دەرەوە؟ بەڵێ ئێمە ئەگەر وەکو خۆت دەزانی کەلتوری ناردن دەرەوەمان نەبوو لە وڵاتە کەلتوری چوونە دەرەوە عیشوائی بووە، شەخسی بووە، شێوازێک نەبووە سیستمێکی بەردەوامی موکەڕەر بێ. لەگەر پرۆسەی تواناسازی مەجبوور بووین سیستمێک دابێنین. بەلای ئێمەوە گرنگترین بابەتی لایەنی داهێنانەکە لایەنی عەدالەتی کۆمەڵایەتی و شەفافیەت بوو. جاران خەڵک دەچووە دەرەوە بە شێوازێک دەچووە دەرەوە کەوا گلەیی زۆر گازاندەی زۆری لەسەر بوو. ئێمە یەکەم شتی کردمان ئەوە بوو گوتمان کوڕە فەقیر، کوڕە دەورەمەند، خەڵک دەناسی، خەڵک ناناسی وەچیەک بێ. پێوەرت هەیە، دەرەجەی خۆتە، تواناتە، هیمەتتە، چونکە هیمەتیش دەبێ پێوەری هەبێ، هیمەتیش ئەوەیە چەند بە خۆتەوە ماندی بووی، هەوڵت داوە قبوڵ وەربگری، زمانی خۆت زیاد کەی، دەرەجە لەسەر هەموو هیمەتێکت بدرێ، زائیدەن دەرەجە لەسەر کۆنمرەی بەکەلۆریۆس و ئەوانەت بدرێ. ئەو پێوەرانەی کە داندران، تەجروبە کران. نەبوو پێشتر. کە داشی دەهێنی دەبێ جیهازێک مەکینەیەک لە ناو وەزارەت دروست کەی چەند کەسێکی عاقڵ کۆمپیوتەرزان ئەو داتایە داخلی کۆمپیوتەر بکە دوای ئەوە ڕیزبەندیان بکەی دوای ئەوە بە شەفافی بزانی کێ مستحقی چوونە دەرە بەبێ ئەوەی حساب بۆ هیچ background و لایەن و نازانم ناسین و ئەو شتانە بکەی. پەیامەکەو گەیشت ئەوە دکتۆر. ئەوە وای کرد. ببورە با لێرە ڕاتگرم. من ببورە مەبەستم ئەوەیە دروستکردنی سیستمێک لە یەکەم لە یەکەم وەهلەدا سەرکەوتوو بووە بەڵام کەموکورتی تیا بووە لە خولی دووەم کەموکورتیەکان دیراسە کراون بە ئۆنلاین تەقدیماتمان کردووە کردی هەموو کەس بە ئەلکترۆنی تەقدیمی بکە سێ ڕوبعی کەموکوڕیەکانی پێشوومان لابردووە بەڵام هێشتا کەموکوڕی دەمێنێ ئەوە ئەوە فێربوونێکە بەردەوام ساڵەهای ساڵ ئیش لەسەر کەموکوڕی دەکەی هەتا دەیگەینە ئاستی نزوج. ببورە کێشە گەورەکە لە پڕۆژەی تواناسازییە زمانەوانییە ئەوە پەیامەکە و گەیشت لەوە تێگەیشتین ڕەنگە باشتر بێ بۆ وەزارەتی خوێندنی باڵاش کە پێوەری قورستر و هەستیارتر دانێت بۆ زمانزانین بەوانەی کە ئەینێرێتە دەرەوە. ئێمە تەمەنا زۆر باس دەکەین لەوە تەمەنا ئەکرێ. دەکەین تەمەنا دەکەین لەمەو دوا تەڵەبەکانمان زۆر خۆیان نەخەنە ژێر زەخت ئەگەر ئاستی ئینگلیزیان نەگەیەننە مام ناوەندی نەڕۆن لێرە هیمەت بکەن بەڵام کە مام ناوەندی بوون لەوێ شەش مانگ نۆ مانگیان بەسە تەمویلی هەتا یەک ساڵیشان پێ دەدەین لەوێ سیقەشیان بەخۆیان دەبی ئاشنا دەبن لەگەر دەوروبەر یەک شتیش لەبیر نەچی ئێمە بەشەرین کە کوردستان بەجێ دێلی لە ناکاو زمانیش نازانی هەڵتدەکەنی لێرە دادنێری بۆ فەرەنسا بۆ ئەمریکا توشی culture shock دەبی توشی سەدمەیەک دەبی نە عادەتیان دەزانی نە تێیان دەگەی نە نەزانی نوێژیان چۆنە نەزانی خواردنیان چۆن دەیان بازاریان چۆنە خۆشت ئینگلیزی نازانی زمان نازانی ئەوە بەڵێ. سەدمەیەکی توشی بەعزێک کرد لەبەر حەنینیان بۆ وڵاتیش گەڕانەوە ئەوەش لەو category یەدا بەڵێ گەیشت حسابیان بکەین. ببورە بێمە سەر باسێکی تر. زۆر دەگوترێت زانکۆکانی کوردستان سەربەخۆ نین. ئەمەوێ لە زمانی وەزیرەوە بیبیسم. بەڵێ. زانکۆکانی ئێمە سەربەخۆن یان نا؟ زانکۆکانی ئێمە سەربەخۆ نین. تەواو. هیچ سەربەخۆ مناقەشەی نین. ناوێ. لەبەر چی سەربەخۆ نین؟ بەپێی یاسا، بەپێی هەیکەلی ئیداریان، ئەمانە وەکو هەموو دەزگایەکی تر سەر بە حکومەتن. بەڵێ. هەتا دەزگایەک سەر بە حکومەت بی، ناتوانی ناوی سەربەخۆی لێ بنێی. سەربەخۆی یەعنی چی؟ یەعنی خۆی بڕیاردەرە لەسەر پارەی نا خۆی، ببورە کارگێری ئێمە خۆی ئەم ئێمە شتەی خۆی. قسەمان لەسەر ئەوەیە کە زانکۆ لە هەموو وڵاتێکدا هەر سەر بە حکومەتە بەڵام دەگوترێت لە کوردستاندا ئەوەی لە ناو زانکۆکانە حکومەکە حکومەت نییە بەڵێ. حزبە حکومەکات جا ئەمە ئەو تا چەند وایە؟ ئەمەوێ وەڵامی ئەو پرسیارەم بە دەقیقی بێتەوە. جوانە. بە وردیش و بە دەقیقی و بە ڕاشکاوانەش دەمەوە، بەڵام دەبێت جارێ هەندێک مەفاهیم هەیە ڕاستی کەمەوە. ئەوەلەن زانکۆکانی دونیا بە تایبەتی دونیای پێشکەوتوو وەکو ئەمریکا و بەریتانیا و ئوسترالیا ئەو شوێنانە زانکۆکانیان حکومەتی نین، حکومەت نایان بەڕێوە. بەڵام زانکۆی حکومیشیان هەر هەیە. با عەرزی جەنابت بکەم زانکۆکانیان لە بڕیارداندا لەسەر پارەیان، لەسەر ئەکادیمیان، لەسەر کارگێڕیان سەربەخۆن. ئەو شتەی کە بڕیاریش دەدات چەند تەڵەبە وەرگیرێ و کێ ناجح بکرێ و چی بکرێ quality یە. چونکە زانکۆیەک دەستێوەردانی دەرەکی، حکومەتی، ناحکومەتی، حزبی، ناحزبی لە ناو دابێ quality با ئەوەندە دادەبەزی ئەو زانکۆیە قابیلی داخران دەبی ڕزقی دەبڕێ لەبەرئەوەی خەڵک ڕووی تێناکا. ئەو شتەی کە بڕیار دەدا دەستێوەردانی حزبی نەبێ و فەسادی تێدا نەبێ ئەوەیە کە زانکۆیەک بۆی ناچێتە سەر، بۆی نالوێ ئەگەر بێت و quality داببەزێنێ. ئەوە سەربەخۆیی زامین دەکا. لە کوردستاندا زانکۆکانت سەر بە حکومەتن. لە ڕووی هەیکەلەوە، لە ڕووی کارگێڕییەوە. لە ڕووی ئیدارییەوە سەر بە حکومەتن. نە جا با لە. بەڵام ئەوەی کە بڕیاری تیا ئەدات. جا با. من مەبەستم لەوە بوو بە تەحدید پرسیارەکەم یانی لە زانکۆکانی ئێمە بۆ نموونە دامەزراندنی سەرۆکی زانکۆ تۆ وەکوو وەزیری خوێندنی باڵا با ئەو پرسیارە بکەم. ئەتوانیت سەرۆکی زانکۆیەک دابنێیت یان سەرۆکی زانکۆیەک لابەریت؟ نەخێر. بۆ؟ بە پێی یاسا ناتوانی. ئەوەی کە زانکۆی تەحزیب کردووە و زانکۆی کردۆتە ئەسیری حزبایەتی قانونەکەیە. لەبەر ئەوەی من ئێستا وەکو وەزیرێک ناتوانم نەک تەنها ڕەئیس جامیعەیەک بەڵکو ڕاگرێکیش دابنێم. بە قانون ناتوانم دایبنێم. ئەبێ چی بکەم؟ ئەبێ بپرسم و سەرۆکی زانکۆ بپرسێ ئەرێ کام عەمید پیاوی باشە و کام مەقبولە و نازانم چی تەرشیحی بکا بۆ وەزیر. وەزیریش ئەگەر بەختی هەبی و ئەوە سێ مڕەشەحی دەدەنێ و دەڵێن تۆ یەکەکیان هەڵبژێرە. ئەویش شەرت نییە هەڵبژاردەکەی ئەو سەر بگری. ئەو هەڵی شەرت نییە سەر بگرێ ببورە. لە چ ڕوویەکەوە مەرج نییە سەر دێمە بگرێت؟ سەر ئەوەی با کە لە چ ئێمە ڕوویەکە. لەسەر ئەو نوقتەیە بوەستین نا نا تکایە. هەر ئەو نوقتەیە خۆم لەسەری ئەوەستم. وەزیر وەختێک دوسێ مڕەشەحی دێتە بەردەم بەبێ ئەوەی ئیختیاری زیاتری هەبێ، بەبێ ئەوەی 25 ئیختیاری لەبەر دەست بێ، بەبێ سیڤیەکانی هەموو دیتبێ، دەڵێن لەو سێ یەکەکی هەڵبژێرە. ئەویش بە میزاجی بێ، بە پیاوچاکی بێ، بە عیلاقات بێ، یەکێکیان هەڵدەبژێری، دەرێ وەڵای ئەو پیاوی باشە. ئەوە ئافرەتی باش هەڵی دەینێری بۆ چێ بۆ سەرۆکی وەزیران سەرۆکی وەزیران چیەکە ئەگەر حکومەکەت ئیتلافی بێ وەکو ئەوەی ئێستای کوردستان ئەوە سەرۆک وەزیران و جێگرەکەی بەیەکەوە دوو حزبی جیاوازن بەیەکەوە دانیشن ئەوان چێن ئەوان ئەندامی مەکتەب سیاسی دوو حزبی دەسەڵاتدارن ئەوانیش حساب بۆ تەوافوقات دەکەن و بۆ ئەجوائی ناو حزبەکەیان و بۆ عیلاقاتیان و بۆ چەندین شت دەکەن بۆ نفوز دەکەن لە نەتیجە جوابەکە دێتەوە لەسەرەوە دەڵێ لەو لەو مڕەشەحەی تۆ وەزیر یانی ڕەفعت کردە ببورە بە پێی قسەکانی تۆ ئا. مەکتەبی سیاسی دوو حزبی ئێتلاف سەرووی حکومەتن کە ئەمرەکانیان لێوە یەتەوە بۆ ئەتۆ حکومەت. لە بیرت نەچێ حکومەتی کوردستانت یان حکومەتی بەغداشت هەر حکومەتێکی ئیتلافی وەلیدەی ئەو ئینتخاباتەیە کە ئەو حزبەی ئەکسەری هەیە هاتۆتە دەسەڵات. ئەو حکومەتە مولکی یان دروستکەر کراوی ئەو دوو حزبە دەسەڵاتدارەیە. ئەو دوو حزبە بە پێی یاساش و بە پێی عورفیش و بە پێی کەلتوری دیموکراسیش حەقی خۆیانە و سەرۆک وەزیرانیشت بۆ بگۆڕن. لێرەدا دێینە سەر ئیستقلالێتی جامیعە. ئەگەر سەرۆک وەزیرانەکەت مەرشەحەکەی تۆی بەدڵ بوو، هی وەزیری بەدڵی بوو، دەڵێ باشە ناوی خوا لێ دێنی و ئەمری بۆ دەرەکا. ڕای لێ نەبوو دەرێ نە یەکی ترم بۆ تەرشیح کە وەزیریش دەستە خوارەوە بە ئەوی بە ڕئیس جامیعە دەرەوە. یەعنی نەتیجە چییە؟ تۆ بە قانوون هەموو زانکۆ و ئیدارەی زانکۆت کرد بە ئەسیری سەرۆک وەزیرانێک کە خۆی حزبیە. بە قانوون وا لێ کرد. ئەوەی کە ڕزگاری دەکا لەوە ئەوەیە قانوونەکە ئیستقلالێتی وا بدا لە ناو جامیعە سەرۆک زانکۆ تەعین بکرێ. باشە لە ناو پێش ئەوەی جامیعە بێینە ڕاگر سەر تەعین بکرێ. باسکردنی ئەو قانوونە پێش ئەوەی بێینە سەرەوە ئەمەوێ پرسیارێکی ترت لێ بکەم. وەزارەتی خوێندنی باڵا ئەتوانێ سەرۆکی زانکۆیەکی حزبی یان خۆت وەکو وەزیر بۆ نمونە سەرۆکی زانکۆیەکی حزبی لە شوێنەکەی لابەریت و کەسێکی بێلایەن لەسەر ئەساسی کەفائە کە چەندین جار کەفائەی لەو سەرۆک زانکۆ حزبیە باشتر بێ دابنیت؟ بەرنامەکەت ناوی ڕاشکاوانەیە وەنیە؟ بەڵێ. ئێ من زۆر بە ڕاشکاوانە پێم پێت خۆشە دەڵێم. زۆر ئاخر ڕاشکاوانە لەوە بێت. ڕاشکاوتر نابینی لە من تێگەی؟ من پێت دەڵێم نەخێر نەک سەرۆک زانکۆیەکی حزبی ناتوانی لابەی و یەکی بێلان دانێی ناتوانی بێلایەنێکیش لابەی و حزبێکی دابنێی تۆ وەکو وەزیر قانون ڕێی لێگرتووی دەسەڵاتی نەداویە ڕئیس جامعە بە کەیف خۆت دانێی و مەفروزە وەزیر نەتوانی ڕئیس جامعە لاببا مەفروزە ڕئیس وزەرا نەتوانی ڕئیس جامعە لاببا مەفروزە تاکە کەسی بتوانی رئیس رئیس جامیعە لاببا خودی جامیعەکەیە بۆردێکی ئەمیندارانی هەبی خۆی بڕیاردەر بی گوێ لە مامۆستایان بگری مامۆستایان دەنگیان هەبی ڕەنگیان هەبی بڕیار بدەن ئەگەر قائیدێکی باش بوو سەرۆک زانکۆ بیهێلنەوە قائیدێکی باش نەبوو خراپ بوو گەندەڵ بوو هەرچی بوو لای ببەن حزبی بوو دەستێوەردانی کرد لای ببەن مەفروزە وەزیریش نەتوانێ رئیس جامیعە یان عەمید یان سەرۆک بەش لاببا مەفروزە بە عەکسەوە دەبێ ڕۆژێک دابێ سەرۆک زانکۆیەک بتوانێ بە سەرۆکی وەزیران برێ نە سەرۆک وەزیران داوای لێ بکا شتێکی بۆ بکا مەشروعێکی بۆ بکا تەڵەبەی بۆ بگری رئیس جامیعە بتوانێ برێ نە بەڵام قەت ئەو شتە ناکرێ ئەگەر تۆ رئیس جامیعەکەت رئیس وزرا دایبنێ عەمیدەکەشت رئیس وزرا دایبنێ هیچ کامیان ناتوانن بە رئیس وزرا برێن نە چونکە ئەمانە هی ببورە دکتۆر هی خۆیەتی. ببورە باسی ئەوەمان کرد کە ناتوانرێت تەنانەت سەرۆک زانکۆیەکی حزبیش لاببرێ بێ لایەنێک لاببرێ و حزبی بخرێتە شوێنی بەڵام ئەوەی کە لە ماوەی ڕابردووە بینیمان زۆر باز لەوە ئاکرێت کە کەسانێک لەسەر بیروڕای سیاسی لابراون. ئەوە ئەگەر بێت و بێینەوە سەر. تەنانەت خەڵکیان تیا هەبووە ببورە بێلایەنیش بووە باس لەوە ئەکەن کە لابراون خەڵکانی حزبی خراونەتە شوێنیان. جارێ با بێینە سەر ئەساسی گرفتەکە کە تۆ دەبێ دەعوای چاکسازی لەوەدا بکەی برێی ئەسڵی کێشەکەت لە کوێیە ئەوەی دروست کردووە ئەو دیاردانەی جەنابت باسی دەکەی دیاردەن سەبەبەکەیان گرفتێکە نەخۆشیەکە دەبێ لە بنەڕەکەوە هەریبکەنی ئەو یاسای کە ئێستا مەوجودە حەقی داوە بە سیاسەتمەداران تەدەخول کەن سەرباری ئەوەش کەڵتوری کوردستانیشت و کەڵتوری عێراق و شەرقەوسەتیشت ئەو بوارەی ڕەخساندوە کە ئاسایی بێ دەستێوەردان وەختێک تۆ دەستێوەردان ڕابگری مەوجەی بەرهەڵستی و دوژمنایەتیەکەت زیاد ببێ. ئەوەی کە یاسا ڕێگەی داوە ئەوەیە کەوا وەلائی سەرۆک زانکۆ و وەلائی عەمیدەکەت نە بۆ تەڵەبە بێ کە تەڵەبە سەبەبی وجودی مامۆستایە ڕئیس جامیعە بۆ ڕئیس جامیعە ئەگەر تەڵەبەت نەبی عەمید بۆ لەوێ لە شوێن خۆیەتی ئەگەر تەڵەبە نەبی کەواتە وەلائی ڕاگر دەبێ بۆ تەڵەبە بی لەویش گرنگتر وەلائی ڕاگر دەبێ بۆ دەستەی مامۆستایان بی بەڵام ئێستا کام ڕاگر خازعە بۆ مافی تەڵەبەش و مافی مامۆستاش؟ نەخێر وەلائی عەمید لەگەر وەلائی ڕەئیس جامیعە بۆ ڕەئیسی وزەرایە و بڵکە لەویش تێپەڕی وەلائی ئەو بۆ حزبە سەبەبەکەش ئەوەیە ڕزقەکەی لەسەر ئەوەیە تۆ ناتوانی بڵێی ئەمە خەتای حزبە ئەمە خەتای حزب نییە خەتای حزبە کوردستانیەکانت نییە خەتای ئەو یاسایەیە کە ئەو بوارەی خوڵقاندوە بڕۆ ئیتالیا ئیتالیا عەینیشتە. ڕئیسی جامیعەیەکی ئیتالی دکتۆر ببورە. مساعدەی بکە ڕئیسی جامیعەیەک لە ئیتالیە وەلائی بۆ تەڵەبەکانی نیە بۆ حکومەتەکەیتی بەڵام ڕئیسی جامیعەیەک لە ئەمریکا وەلائی فەقەت بۆ ئەو تەڵەبەی کە ڕزقی ئەو دەدا بۆیە ڕئیسی ئەمریکی ناتوانی بە ڕئیسی جامیعەیەکی ئەمریکی بڵێ بەو شێوە دەبێ سیاسەت تۆ بگۆڕی. ماوەی چەنە وەزیری خوێندنی باڵایت؟ نزیکەی 18 مانگە. لە ماوەی ئەم 18 مانگەیە تۆ چیت کردووە بۆ ئەوەی ئەو یاسایە بگۆڕیت کە هەموو هەموو سەروەرییەکان بگێڕیتەوە، هەموو دەسەڵاتەکان بگێڕیتەوە بۆ وەزیری خوێندنی باڵا تا ڕێ نەدرێت جارێکی تر حیزبایەتی لە زانکۆکانا تەحەکوم بکا، بەڵام وەڵامەکەت هەڵگرە بۆ دوای ئەم ناوبڕە، ناوبڕێک وەگەڕێینەوە لاتان.